خۆشەویستم لەگەڵ دنیای ڕێز و خۆشەویستیم بۆ ئێوە هەر قسەی کاکە حەمەی هاوڕێم ڕاستەکە حەمەی کارەبایی هەمووی وارێگەم بەزبەمەیە ئەمە تەنها زۆر جابۆتان ڕوونەکەمەوە من هەندی ئارشیفم هەیە بڵاو نەکراوەتەوەی کە گوێبیستی و نەسا شکرخایەتەوە ئەرشیفی خۆمە لای خۆم ڕیکۆرد کراوە کە لە چالاکیی خۆبەخشی کۆمەڵی هونەری میلیە باڕەوەی پێشترش کاکە سامان زیرەک بوو لە یادێکی حەسەن زیرەکە لە خاوەخانەی زەرداشت من حەزەکەم بەدەم تۆمارکردنی دیمەنەکانی شارەوە کە بە ڕێگای گەمەوە ئەو کاتەش هەر سوودم هەبێ بۆ ئێوە لە ڕبواری هونەر و کلتورە هونەری میلی ڕەسەنتان پێشکەش بکەم پێم وایە بەکارێکی خراپیش ناکەم بۆوانی کە لە تاراوگەن زیاتر شەقامەکانی شار و دیمەنی گەڕک و کۆڵانەکانی شاریان لەگەڵ گوێبیستی میلۆدێکی خۆشە و ئێستا زۆر جا بە دوای هەندێک گرتە ڤیددیوەکانی ساڵانی هێشتاکان و هەفتاکان ئاگەڕین کە هەبێت ئێستاوانەی من هەمووی گرتانە هەمووی تۆمارە بێت و شەقامانە و گەڕەکانە من هیوادارم سوود بەوە بگەێنم خۆشەویستان سپاس کاتیش خۆش بۆ ئێوە